کاتێک جەیک تایتڵبام شەڕی شێرپەنجەی دەکرد، یەکێک لەو شتانەی کە لە نەخۆشخانە ڕقی لێی بوو لە پێکردنی گۆرەوییەکی وژی سادە بوو کە دەیاندایە. ئەمڕۆ ئەو چیدیکە شێرپەنجەی نییە و سوورە لەسەر دروستکردنی گۆرەوییەکی ڕەنگاوڕەنگ بۆ نەخۆشەکان بۆ ئەوەی هێندێک دڵخۆشیان بکا. کاتێک جووتە گۆرەوی دژە خزین دەدەینە خێزانەکان، ئەوا دەزانین کە ناتوانین پێشبینییەکانیان بگۆڕین یان چارەسەری نەخۆشییەکانیان بکەین، ئێمە تەنها هەوڵ دەدەین ئەزموونێکی بچووک بگۆڕین. تایتڵبام کاتێ لە زانکۆی کارۆلینای باکوور دەیخوێند، نەخۆشی شێرپەنجەکەی دەستنیشان کرا. نزیکەی ساڵ و نیوێک لە ژێر چاودێری چارەسەریدا بووم و بە جۆرێک لە هاتوچۆ زۆرەکانمدا بۆ نەخۆشخانە، یەکێک لەو شتانەی کە لەگەڵ مندا مایەوە ئەوە بوو کە هەر جارێک کە دەچیتە نەخۆشخانە جل و گۆرەوی دژە خزینی نەخۆشخانەت دەدەنێ. تایتڵبام بۆ ئەوەی خەیاڵی خۆی لە نەخۆشییەکەی دوورخاتەوە، دەستی کرد بە بیرکردنەوە لە سەر دیزاینی جوان بۆ گۆرەوی، شێرپەنجەکە لە کۆتاییدا ڕۆیشت، بەڵام بیرۆکەی دروستکردنی گۆرەوی ڕەنگاوڕەنگ و جوان لای ئەو مایەوە. زۆری نەخایەند کە تایتڵبام دەستی کرد بە بردنی گۆرەوی تایبەتی خۆی بۆ ئەو منداڵانەی کە شێرپەنجەیان هەیە. منداڵەکان دەستیان کرد بە یارمەتی تایتڵبام بۆ نەخشاندنی جوانی گۆرەوییەکان و لە پشتی هەر نەخشاندنێکیش چیرۆکێک هەیە. یەکێک لە دیزاینەکانی ئێمە پەلکەزێڕینەیە و هۆکاری ئەم دیزاینەش بێنجی ئەو منداڵەیە کە گۆرەوییەکەی دیزاین کردووە. ئەو ڕزگاربووی شێرپەنجەی مێشکە و کاتێک لە نەخۆشخانە خەوێنراوە کە سەردەمێکی ڕەشیش بووە بۆ ئەوان، پەلکەزێڕینە هێمایەک بووە بۆ ئەوان. Resilience Gifts کۆمپانیایەکی قازانجبەخشە، بەڵام ئەوان دەڵێن پارەکەی دەگێڕنەوە و هەر جووتە گۆرەوییەک کە تایتڵبام دەیفرۆشێ، جووتێکی دیکەشی دەنێرێ بۆ ناوەندی ئۆنکۆلۆژی لە سەرانسەری وڵاتدا. ئەو خێزانانەی کە بەو ئەزموونەدا ڕۆشتوون دواتر دەستپێشخەری دەکەن بۆ بەخشینی گۆرەوی بۆ منداڵانی تر کە لە نەخۆشخانەدا لەژێر چاودێریدان، کارەکە ئەو پەیامە دەگەیەنێ کە بڵێت منیش لەو دۆخەی تۆدا بووم و لە کۆتایی تونێلەکەدا ڕووناکییەک هەیە. جەیک تایتڵبام زۆر باش دەزانێ کە هەنگاونیان بەم گۆرەویە گەرمانەوە هەر هیچ نەبێ تۆزێک ڕێگاکە ئاسانتر دەکا.